خوێندنەوەی چەندین دەقا شعری ئەوینداری و عیرفانی دوان لە شاعیرە دیارەکانی شاری هەڵەبجە لە کۆڕێکدا بێگومان بە ئامادەبوونی ژمارێکی بەرچاو لە نووسەران و ئەدیبان و ژمارێکی بەرچاویش لە خوێندکاران کۆڕێک بۆ خوێندنەوە یاخود پێشکەشکردنی نوێترین بەرهەمەکانی هەردوو شاعیر زانیار عادل و جەزا شێخانی سازکرا. شیرین و فەرهادی ئێستا لە مانای عیشق نازانن، چونکە لەگەڵ هەوەسبازی دەست لە من و ئاوێزانن. لاس و غەزالی ئەمڕۆمان پەیمان شکێن خۆپەرستن، لەیل و مەجنون بە شەرابی بێوەفایی هێژ و مەستن. بە خوێندنەوەی چەندین دەقە شعری ئەوینداری و عیرفانی هەردوو شاعیر زانیار عادل و جەزا شێخانی ئێوارە کۆڕێکی ئەدەبیان لە شاری هەڵەبجە بەڕێوە برد. شاعیران لە ئێوارە کۆڕەکەیاندا لە هۆڵی دکتۆر مستەفا زەڵمی چەند تێکستێکی شعریان پێشکەش کرد و خۆشحاڵی و خۆیان نیشاندا بەوەی لە چوارچێوەی پلانەکانیان بۆ ئەنجامدانی زنجیرەیەک کۆڕی شاری لە شارەکانی هەرێم توانیویانە دەستپێکی زنجیرە چالاکی ئەدەبیەکانیان لە هەڵەبجە دەست پێ بکەن. ئێوارە کۆڕە ئەدەبیەکە بە ئامادەبوونی ژمارێک لە خوێندکارانی زانکۆی هەڵەبجە بەڕێوە چوو. کۆڕەکەی ئێمە لەگەڵ هاوڕێم کاک زانیار بە هاوبەشی ئەنجامدا بوو. ئامانج لەم کۆڕا تەنها ئێوارەیەکی جوان بوو، گەیاندنی ئەدەبیات و شعر و هونەر بوو بە قوتابیانی خۆشەویست. ئێمە لێرە ئەمڕۆ قوتابیانمان داوات کرده بوو. ئەمڕۆ هۆڵی مستەفا زەڵمی هەمووانی کۆکردەوە. خۆشحاڵ بووین کە لێرەمانوێ زۆر سوپاسی سەرۆکایەتی زانکۆی هەڵەبجە بکەین کە بەم کۆڕە هەساون و ڕێگەیان بە ئەمەدا کۆڕەکە بکەین. شێوازی نووسینی من شێوازی ڕۆمانتیکە. من ڕۆمانتیکی شانزە بڕگەییە نووسم لە بابەتی شعریداوە زۆر گرنگی بە وێنە ئادەم. بەڕاستی ئەم جۆرە شعرە کە لە دوای سەردەمی ڕوانگە و ماوەسا لەتیف هەڵمەت و ئەوانەوە هاتۆتەکایەوە، من گرنگی بەو جۆرە شعرادەم. لە ئێستاشە خەڵکی بەجددی پێویستی بەوەیەک و ئەم دەقە شعرانە ئەبەسترێنەوە بە سەردەمەوە ئەو بابەتانی کەەوە سەردەمیە لە کۆمەڵگادا ڕۆداتەوە توانی بیبەستیتەوە بە شعرێکەوە بۆی کەەوە خەڵک کاریگەر بێ شتێکەیەکەوە بۆ لە میدیایە جێگی ئەهمێتی میدیاکانە، جێگی گرنگی میدیاکانە. ئێمە دین گرنگی پێدەین لە دەقی شعریە بەکارێنین. ئەمە ئەبێتە کاریگەری لەسەر خەڵک جێهێڵێ، چونکە بابەتێکە کە هەڵێ بژێری کە کاریگەر بووە لە ناو خەڵکات تۆش ئەیکێتە شعر و ئەو گوێگرانی ئێمە من وەکو خۆم هەموو جۆرە گوێگرێکم هەیە. یعنی ئەگەر تەماشا بکەی هەموو جۆرە گوێگرێکم هەیە. بۆ من ئاماژەم بۆدا کە زیاتر شعری ڕۆمانتیکە نووسم، ڕاستە، بەڵام شعری کلاسیکیشم لە یاد نەکردووە. شعری کلاسیکیشم لە یاد نەکردو و بابەتی کلاسیکیشە نووسم. بۆیە ئەڵێم گوێگرەکانی من جیاوازن، هەم گەنجانە و هەم جیلی بەتەمەن و خوێنکار و ئەو بابەتانەیە.